دانه کود که للاین گروپی که تیروریستی و لسر رگای کرکوک سلیمانی رفیندران و دواتر شهید کن. دواب دوای او دیدارش دکتر نجمدین کریم سروکی لیجنه امنی پارزگای کرکوک لکنگری که روشناموانی دا با مدبونی عمید هلکود عبدالله بریوبری اسایشی کرکوک دست جیر کردنی 16 تیروریستی را گیند که دستیان لرفاندون و شهید کردنی او شوفیران دا هیا. راشی گیند 15 لو تیروریستان خلچی دیالنو بپی ماده چواری تیرور لنو چکانی خویان داوه کراون تأشیدشی کرده او تیروریستانا دانیان با تاوانکانیان دا ناوو با پی غریوشوانا قانونیکانیش ماملایان لگل دا دکریت دوایوی با هولی آسایشی کرکو گروپی جی تیروریستی تابد برفاندن و کشتنی هاولاتیان دزجیر کرانو لکولنوان لگل انجام درا تیروریستکان دانیان با تاوانی رفاندنی جماره اک شوفری تکسی ناو توان را ترمی او هاولاتیان لکلگی چی نزی کمالگی گوپالا لنوان چمچمان سلمانی بدوز ریتوا دکتر نزمدی کریم پارزگاری کرکو با مادبون عمید الکود عبدالله پیشوازی کرد لکه سوکار سربرز و شهیدانه پارزگاری کرکوک ویرای در برنی پرسو سرخوشی بلنی دا که بردوان بل لپاراسنی سرومال هاولاتیان و برنگارونوی تیروریستان لبرانبر دا که سوکار سربرز و شهیدانه سپاسی پارزگای کرکوک و اسایشان کرد که بلنکانم بجه ناو هاو بشی ازارکانم بونا هر وقت دوائن کرد بطون دی برنگارونوی تیرور بناو تاوان بارانی او کردویش بطون ترین شو سزا بدرین دواتر لکنگری که روشنموانی دا دکتر نزمدی کریم پارزگاری کرکوک دزجیر کردنی گروپی چی تیروریستی و دوزینوی 15 ترمین را گیند هر وقت آماجه باش کرد که داوا کرا و زودترین کرد قربوی کسوکاری او شهیدانه بکریتوا کوهونه من لگل کسوکاری او 15 هاولاتیه کرد که رفین رابون و ایمالی کم کوهونه من لگل یانده بلین من پیدان که بدواتشونه وی زور جدی بو ام مسئله بکریت و او کسانی که بر پرسن لم توانه دستگیر بکرین و سزا بدرین او بو اصلاحیشی کرکوک لیکم روش دوا زور به جدی ام مسئله گرد که کل کود لگو هاو ریکانی بم کار حلسان و توانیان جماره دستگیر بکن کبریتین لە 16 کەس ئەم 16 کەسە 15یان خەڵکی دیالن یەکێکیان خەڵکی ناوچەکەیە و اعترافیان بە تاوانەکەیان کرد کە ئەمانەیان گرتووە و بردویانن لە مەزرەعەیەک لە نزیکی تەکیە لەوێ ناشتوویانن و فعلن ئاسایش ڕۆیشتن لەگەڵ ئەو تیمەی کە لەگەڵیانە ئەم جەنازانەیان دۆزیەوە نەڵبەتە ئێمە پێمان خۆش بوو کە ئەم تاوانبارانە بگیرێن و سزا بدرێن و ڕفێنراوەکان بە سەلامەتی بگەڕێنەوە بەڵام بەداخەوە زۆر بەداخەوە کە ئەمانەیان شەهید کرد بوو و ناشتوویانن لەوێ ئێمە هیوادارین کەوە گەورەترین و قورسترین سزا وەرگرن لەبەر ئەوەی کەوە ئەمانە بوونەتە هۆی شەهید بوونی 15 هاوڵاتی کە تەنها ویستویانە ڕزقی کەسوکار و خێزانەکانیان پەیدا بکەن ئێمە لە هەمان کاتیشا پەیوەندیمان بە لیژنەی قەرەبووکردنەوەی قوربانیانی تێرۆریستی کردووە بۆ ئەوەی معامەڵەکان ئیتر دەست پێ بکات و ئێمەش هاوکاریان ەکەین لەو مەسەلەیەدا لە خوای گەورە داواکارین کە سەبووری کەسوکاریان بدات و جێگای شەهیدەکان بەهەشت بێ و سەبارەت بەو کەس و لایەنانەی گەمە بە خوێن و مەرگەساتی هاوڵاتیانەوە دەکەن و لە کەناڵەکانی ڕاگەیاننەوە هەوڵی چاوشەکاری دەدەن پارێزگاری کەرکووک گوتی ئەو جۆرە هەڵوێستانە شەرمەزارییە بەتاکید غەرەزی سیاسی لەداوایە غەرەزەکەش قاعیدەیە قاعیدە غەرەزی ئەوەیە خەڵک بترسێنێ ئەم ئۆتۆمبیلانە بەرێ لە شوێنی تر بیتەخێنێتەوە و ئەو کەسانەش کاتی ئەوە هاتووە من جارێکی تریش باسی ئەمە کردووە ئەو کەسانی کەوە تراژیدی و ناخۆشی و زەحمەتی خەڵکی تر بوو مەسەلەی سیاسی بەکارهێنێ لە میدیاکان ئەبێ شەرم لە خۆیان بکەن ئەبێ شەرم بکەن لە خۆیان ئەمە کارەساتی هەموو خەڵکی کەرکووکە کەش 15 کەس ئەبرێن و شەهید ئەکرێن ئەمانە کەسوکاریان هەیە براوخوشکیان هەیە دایکیان هەیە ئەمانە خەڵکیان هەیە زۆر عەیبە بۆ یەکێک کە دێتە سەر تەلەڤیزیۆن ئەمە ئەکاتە مەسەلەیەکی سیاسی بە تایبەتی لە میدیا کوردیەکانە ئەبێ شەرم لە خۆیان بکەن و خەڵکی کەرکووک ڕوویان ڕەش ئەکات ئەمانە
دواتر عمید هلکود عبدالله بروبری اسایشی کرکو گردکاری توانکی خست رو هر وقت اشکرای کرد که گروپ کسر به قاعده او توانیویان به ناسنامه ساخته و لپارزگاه دیالو و حل بینو لچلگکان بمین و کار بکنو لپالاوش دا کردوی تیروریستی لو زور انجام بدن باید داوای لخوان کلگکان کرد باوریای و معامله لگل او خلکانه بکن که زیگه گمانن اما عملیشی مدبره اما عملی که قاعده قاعده ها صاحبی همو اعترافی ها کردو همو خلقه کان بان لایا اوانی اعترافی ها کردو لپیشی دادوری که قضیه که یک لابو تو حوت نویان تواو همو اعترافی چان کردو دوائی ایما سرداوی تر هر بردوام بوی لسرداوی چکا وعد من دا با کسوکاریان وعد من دا با وی ایما ام قضیه نالین وابا آسانی برا بداخوا وقت پیتالیم بداخوا که جنابی محافظ و تیز الیره علم محافظه سروچی لجنه امریکا پارزگاره دعوی کرد لهمون لعنه کن لهمو اوانی که دین لسر تلویزیون قصه کن با موضوعات دعوی کرد همو چیان پی بین بجدار بن وکو لجنه همو بجدار بن یعنی لعنه قضیه که به کس که لبرو هیچان پی نبو کس نها و هر ایم معینوا وازمان لب قضیه نه توانی من لما و اخیره دعوی و چوار جنازه سر دعوی کش من دست که توانی من دیسانه و بردوامی تحقیق اعترافیان کرد لسر یانزه ای که او یانزه لشوه نتر بو که سکاریان من برده و شوه نمو جنازه کن در کرا سه یه مهر پانزه جنازه اوی لای یه پانزه قضیه پانزه من دوزی و تو او چواری فحص خوه نکن کرا که سکاریان در چو ما و تو هم یانزه ایش و ایسه لیوی خریکن لجنه طبی با کشکرنی خوه نو جنازه کن بدریت و دست که سکاری خوه دوسی رفاندن و شهید کردن او شوفرانه للاین گروپی چی تروریستی و للاین اسایشی کرکوک و داخران اویش دوی دزجیر کردن گروپی چی تروریستی سر با قاعده و دوزینه و ترمی شهید قدر لکراوکان باوش او کسو لعنانه هلو چواشکاری و تومد بخشینوی انده دا غلام درانه و حسیب حارس کانال آسمانی کرکوک دکتر اجبادین کریم پرزگاری کرکوک پیشوازی کرده